سکات بەسند وەزیری خەزانەی ئەمریکا ئەمڕۆ لە کۆنفرانسی ڕۆژنامەوانی وەزارەتی خەزانەی ئەمریکا ڕایگەیاند بە فەرمانی دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا بایکوت و گۆشەگیرکردنی ئابووری ئێرانی دەست پێ کردووە. وتی ئەمە هەڵمەتێکە کە بێوێنەیە و لە دژی کۆماری ئیسلامی و لایەنگرانی و ئەوانەی کە ئاسانکاری بۆ کۆماری ئیسلامی دەکەن. بۆ زانیاری زیاتر لە وتەکانی وەزیری خەزانەی ئەمریکا هاوکارمان سۆران خاتریمان لە ستودیۆ لەگەڵە. سۆران، دەزانم تۆ بە دوواداچوونت بە وردی کردووە بۆ وتەکانی وەزیری خەزانەی ئەمریکا ئەمڕۆ. نوێترین زانیاریەکان چین لە سەر قسەکانی وەزیری خەزانە؟ بەڵێ بەفرا، من لە پرس کۆنفرانسەکە ینی ژووری ڕۆژنامەوانیەکە بووم لەوێ کە سکات بەسند هات قسەی کرد، هەروە کە خۆت وتی ئۆپراسیۆنی دوورخستنەوەی یا گۆشەگیرکردنی ئابووری حکوومەتی ئێرانیان دەست پێ کردووە. لەم لە چوارچێوەی ئەم ئۆپراسیۆنەدا نزیکەی 6 کەس کۆمپانیاوە کەشتی گەمارۆ دراون و هەروەها بەوتەی خودی بەسند ڕێگاکانی سەرەکی حکوومەتی ئێران کە لەو ڕێگایانەوە داهات بەدەستێنێت دەکرێنە ئامانج وەکو دراوی دیجیتالە، تەکنۆلۆژیایە زێڕە و هەروەها کەشتیوانیە. وتی ئەمانە دەکەینە ئامانج، بەڵام زۆربەی قسەکانی ئسکات بەسند لەسەر ئەو وڵاتانە بوون کە بەوتەی خۆی یارمەتی دارای حکوومەتی ئێراندن، یارمەتی حکوومەتی ئێراندن کە ئەو گەماروانەیە کە لەسەری هەیە بە جۆرێ لە جۆرەکان دۆری بداتەوە و ڕێگەی پێ بدرێ داهات بەدەستبێنێ. ئەسکات بەسند باسی لەوە کرد کە چی دیکە لەگەڵ حکوومەتی ئێران هیچ ئەوەیە کە ناکەین و ئەبێ بربەستێک دادەین بۆ هەڕەشەکانی حکوومەتی ئێران. وت باسی لەوەی کرد کە ئەو وڵاتانەی کە یارمەتی حکوومەتی ئێرانەدەن لەوانەیە خۆشیان بکرێنە ئامانج لە گەمارۆکان لە سزاکان بەسەر ئەو وڵاتانشدا بسەپێنرێ و چیدی ئەوە قبول ناکرێت. باسی لەوە کرد کە لە ئێستادا بەرپرسانی وەزارەتی دەرەوەی ئەمریکا، وەزارەتی خەزینەی ئەمریکا و هەروە وەزارەتی شەڕی ئەمریکا و بەرپرسانی سوپای ئەمریکا لەو وڵاتانن کە گومان دەکرێت یا ئەمریکا دەزانێت بەوتەی ئەو یارمەتی حکوومەتی ئێرانەدەن لە چەند ڕێگەوە لە ڕێگەی فرۆشتنینەوەتەوە لە ڕێگەی پارەسپیکردنەوە لەگەڵ بەرپرسانی ئەو وڵاتانە قسە دەکرێت کە ئەو کارانە چی دیکە ڕابۆسێەوە دیکی ئەوەیدی لەلایەن حکوومەتی ئەمریکاوە قابلی قبوڵ نیە. وتی باسی لەوە کرد کە ئەم ئۆپراسیۆنی دوورخستنەوەی ئابووری حکوومەتی ئێرانە دوو ئامانجی سەرەکی هەیە. یەک ئەوەیە کە حکوومەتی ئێران هەڵبژێرێکە دوور بخرێتەوە لەوە زیاتر دوور بخرێتەوە لە بواری ئابووریەوە، یا ئەوەی کە بگەڕێتەوە مێزی دانوستان. هەروەها سەبارەت بۆ وڵاتانەی کە یارمەتی دارای حکوومەتی ئێران دەن کە گەمارەوەکان دۆر بداتەوە داهات بەدەستبێنێ. وتی ئەو وڵاتانش دوو ڕێگەیان هەیە، یا دەبێت لەگەڵ ئەمریکا بن یا دەبێت لەگەڵ حکوومەتی ئێران بن. لەم بەم ئۆپراسیۆنە ئاماژەیە کرد کە وەکو ئۆپراسیۆنی ڕۆژی دیناوی بردووە، ئۆپراسیۆنێکە لە ساڵی 1323 دەبوو کە ئەمریکا و بریتانیا ئەوانە دەستیان 1944 ببوورە هەتاوی 1323 بوو دەستیان پێکرد کە لە نەهایەتا بوودا ڕووخانی نازیەکان لە ئەڵماندا. ئەوەی هەڵسەنگاندووەڵێ ئەم ئۆپراسیۆنەش وەکو ئەوەیە، هاوشێوەی ئەوەیە بۆ ڕزگارکردنی دنیا لە دەستی کۆماری ئیسلامی. بەوایە. سپاس بۆ زانیاریەکان سۆران.